بەرەو ناڕەزایی و خۆپیشاندانی جەماوەری، فەرمانبەران، مووچەخۆران، سەرجەم چین و توێژەکان، هاوڵاتیانی هەرێمی کوردستان، ناڕەزاییەکانی ئەم دۆخە لای هەمووان ڕوون و ئاشکرایە بەهۆی خراپی لە بەڕێوەبردنی وڵات و گەندەڵی و پشک پشکوێنە و بەرژەوەندی حیزبی و شەخسی بەرپرسانەوە ڕۆژ بە ڕۆژ دۆخی هاوڵاتیان خراپ و خراپتر دەبێت و دەسەڵاتیش لە لوتکەی بێباکیدایە لە چارەسەرکردنی قەیرانەکان. ئەمەیش ژیانی خەڵکی ڕووبەڕووی مەترسی جددی کردووەتەوە، هەر بۆیە ئەرکی هەمووانە پێکەوە ئەم ستەمە ڕەت بکەینەوە و داوای مافی خۆمان بکەین. وەک دەستپێکی ئەم هەڵوێستە داواتان لێ دەکەین پێکەوە و یەکڕیزانە کاتژمێر یەکی دوانیوەڕۆی ڕۆژی پێنجشەمە حەوتی ئایاری 2020 لە بەردەم دادگای نوێی سلێمانی ئامادە بین و پەیامی قۆناغێکی نوێی ناڕەزایی بدەین بە گوێی ئەم دەستەڵاتە ستەمکارەدا. کە هەمووان باجی بێباکی و خەمساردیان ئەدەین و هاوڵاتیانیان تووشی چەندان کێشە و نەهامەتی جۆراوجۆر کردووە.